پێشەوە ئەورامانی لەبارەی وادەی دابشکردنی موچار ڕوونکردنەوەیەکی بڵاو کردەوە. نووسەتی سوێنێ کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بەڕێوە چێ و تێیدا دەرەنجامی سەردانی شاندی حکومەتی هەرێمی کوردستان بۆ بەغدا تاوتوێ دەکرێت. پێشەوە ئەورامانی وتەبێژی حکومەتی هەرێمی کوردستان ئەوەشی ڕاگەیاندووە سبەی چوارشەمە بە سەرۆکایەتی مەسرور بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیران کۆبوونەوەی یاسای ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بەڕێواچ. ڕایشی گەیاندووە یەکێک لە تەوەرەکانی کۆبوونەوەی سبەی ئەنجومەنی وەزیران تاوتوێی دەرەنجامی سەردانی شاندی حکومەتی هەرێمی کوردستانە بۆ بەغدا. سەبارەت بە وادەی دابەشکردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان پێشەوە ئەورامانی ئەڵێ چاوەڕێی ناردنی بڕی پارەکەی بەغدا دەکەین هەر کاتێک پارەکە گەیشت ڕاستەوخۆ دەست بە دابەشکردنی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان دەکرێت.